راستەوخۆ لە دوای وەژۆکردنی ڕێککەوتنی کۆماری ئیسلامی ئێران و وڵاتانی پێنجکۆیەک زۆرێک لە وڵاتان پشتیوانی خۆیان ڕاگەیاند تەنها قەواری ئیسرائیل نەبێت ڕێککەوتنەکەی بە هەڵەیەکی مێژوویی گەورە ناوبرد. باراک ئۆباما سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و حەسەن ڕۆحانی سەرۆک کۆماری ئیسلامی ئێران لە هەموو کە زیاتر بەرگریان لە ڕێککەوتنەکە کردو هەر یەکەیان باسیان لە خاڵە ئیجابیەکانی کرد بۆ وڵاتەکەیان. ئۆباما لە وتەیەکیدا کە لە کۆشکی سپیەوە پێشکەشی کرد وتی ڕێککەوتنەکە هەموو ڕێگاکانی بەدەستهێنانی چەکی ئەتۆمی لە بەردەم تاران داخست. هەر بە وتەی ئۆباما هەرچەند ڕێککەوتنەکە تەواوی ناکۆکیەکانی چارەسەر نەکردووە، بەڵام ئەگەری بەکارهێنانی هێزی بەرامبەر ئێران بە تەواوەتی نەهێشت. لە ئاماژەیەکیشدا بۆ هەڵوێستی کۆماریەکان کە ڕێککەوتنەکەیان بە کارەسات و سەرەتای کێشەکان ناوبرد، باراک ئۆباما هەڕەشەی ئەوەی کرد مافی ڤیتۆ بەرامبەر هەر بڕیارێکی کۆنگرێس بەکاربهێنێت کە لە بەرژەوەندی پەسەندکردنی ڕێککەوتنەکە نەبێت. فصل هەفتم منشور سازمان ملل متحد. حەسەن ڕۆحانی سەرۆک کۆماری ئیسلامی ئێرانی شاوشەوەی باراک ئۆباما بەرگری لە ڕێککەوتنەکە کرد، بەڵام ئەم پێی وابوو ڕێککەوتنەکە تەواوی ئامانج و داواکاریەکانی تارانی لەخۆ گرتووە. وتیشی ئەگەر ڕێککەوتنەکە بەتەواوەتی بچێتە بواری جێبەجێکردنەوە، ئەوا نەبوونی متمانە لە نێوان تاران و وڵاتانی زلهێز لادەبات. هاوشەوەی ئێران و ئەمریکا هەر یەکە لە ئامینداری گشتی نەتەوە یەکگرتوەکان و بەڕێوەبەری ئاژانسی وزەی ئەتۆم و ڕووسیا و تورکیا و ڤاتیکان و عێراق و ژێمی سووریا و زۆرێک لە وڵاتانی ئەوروپا و ئاسیا پشتیوانی خۆیان بۆ ڕێککەوتنەکە دەربڕی و با قۆناغێکی نوێن ناویان برد. لەو چوارچێوەیەدا مەولود چاویش ئۆغڵۆ وەزیری دەرەوەی تورکیا وتی ڕێککەوتنەکە بۆ چەسپاندنی ئاشتی لە ناوچەکە گرنگە و کاریگەری ئیجابی لە سەرابوری تورکیا دەبێت. بەڵام بنیامین نەتانیاهۆ سەرۆک وەزیرانی قەوارەی ئیسرائیل زۆر بەتوندی ڕەخنەی لە ڕێککەوتنەکە گرت و بە هەڵەیەکی مێژوویی گەورە ناوی برد. پێشی وابوو بە پێی ڕێککەوتنەکە تاران ملیارەها دۆلاری دەست دەکەوێت و بەمەش توانای بۆ بڵاوکردنەوەی تیرۆر زیاتر دەبێت. هەروەها بەشێک لە ڕاگەیاندنەکانی ئەمریکا و ڕۆژئاوا ڕەخنەی ئەوەیان لە وڵاتانی زلهێزگرت لە ڕێککەوتنەکەیاندا سیاسەتەکانی کۆماری ئیسلامی ئێرانیان بەرامبەر مافەکانی مرۆڤ لەبەرچاو نەگرتووە.